بۆچی ڕۆژێک لە خەو هەڵەسین لە خۆمانەوە هەستەکەین ئەو ڕۆژە ئیتر دنیا کاول بووە بەسەرمانا، تاقەتمان نییە، لە ڕووی دەروونییەوە هەست بە نائارامییەکەین، پێمان وایە ئەم ڕۆژە ڕۆژێکی تەواو ناخۆشە و خواخوامانە شەو بێ بەیانیەکی تر بێت و جیاواز بیرکەینەوە، بۆ بەردەوام هەست بە خەواڵوویەکەین، بۆ بەردەوام هەستەکەین ماندووین، هەستەکەین تاقەتی ئەنجامدانی کارێکمان نییە، ماندوێتی دەروونی چییە؟ یانی بیکەین بە پرسیار ماندوێتی دەروونی چیە؟ گرفتەکان چین؟ نیشانەکانی چین؟ ئاکرێ هەموو بیرکردنەوە نەرێنیەکان ببن بە هۆکارێک بۆ ماندووبوونی دەروونمان یان نا؟ فشار و تەنگەژە دەروونیەکان چۆن هەوڵبەین تۆزێک لە خۆمانی دوورخەینەوە؟ ئەو گۆڕاوانە یان ئەو بەدیلانە چین کە ئەتوانن دوورمان خەنەوە لەوە؟ هەر ئەمڕۆ کە گەشت و سەیرانە چوونە دەرەوە چەند واکات ئەو ماندوێتیە کەم بکەینەوە؟ زۆر جار هەر ئێستە لە نێو خێزانەکانا ئەم مناقەشەیە دروست ئەبێت، تاقەتم نیە، دەروونی ئەوەم نیە بچمە دەرەوە و کەش و هەوایە بگۆڕم، لە کاتێکا ڕەنگە پێچەوانەکەی چارەسەرێک بێت کە ئەمانە هەمووی کەمێکی تر باس دەکەین و. باسی ئەوەش ئەکەین چۆن لەسەر جەستەمان ئەم ماندوێتی دەروونیە ڕەنگ ئەداتەوە. زۆر بەڕێز کاک ئاسۆ کامەران ڕاوێژکاری دەروونی لەلامانە بۆ ئەوەی وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە. کاک ئاسۆ زۆر زۆر بەخێر بێی، بەیانیت باش. بەیانی باش بێت کاک ئاسۆ، سەرچاو بەخێر بێی. کۆمەڵە شتم وت یانی ماندوێتی دەروونی بە گشتی مەبەست لێی چییە؟ سەرەتا دەستخۆشی بەرنامەکەتان لێکەم. زۆر زۆر سپاس بۆ جەنابت. سەبارەت بە ماندووبوونی دەروونی، کە دەستەواژەکە پێ وترێ سترێس و لە زمانی کوردیا پێڵێن فشاری دەروونی باشە چۆن دروست دەبێت؟ زۆر جار ئەم دەستەواژەیە ئەبیستین کە سترێسم هەیە لێرە و لەوێ ئەبیستی کەسێک ئەڵێ سترێسم هەیە بەڵام خودی سترێس خۆی چییە؟ ئەگەر پێناسەکی سترێس بکەین سترێس واتە فشاری دەروونی ئەکرێ دەستەواژەی جیاواز جیاوازی لێ بنێی بەڵام لە ئەنجاما پێناسەی ئەوە ئەکات کە تۆ لە ناخی خۆتا ئاسوودە نیت. نائاسوودەییش لە ناخی مرۆڤا پلەبەندی بۆ ئەکرێ. بەپێی پلەبەندییەکەش وشەکاری و vocabulary جیاوازی بۆ بەکاریەت. سەرەتا گرنگە بزانین سترێس یان فشاری دەروونی شتێک نییە بە شێوەیەکی سروشتی لە مرۆڤا بوونی هەبێت. باشە. بەڵکو دروستکراوی دەستی مرۆڤ خۆیەتی. بەڵام بە شێوەیەکی بێ ئاگایانە. بێ ئاگا. ڕەنگە کەسێک بڵێ چۆن هیچ کەسێ حەز ناکا فشاری دەروونی هەبێ، بەڵام خۆی کەسەکە بێ ئاگایانە دروستی ئەکات لە ڕێگەی نەزانینی بەڕێوەبردنی بیرکردنەوەکانی و هەستەکانی. چونکە مرۆڤ خۆی لە چوار شت پێکهاتووە. هەموو مرۆڤێک چوار ئامڕازی هەیە. چۆن ئەڵێی سەیارە تایی هەیە، مەکینەی هەیە، کۆمەڵێک پێکهاتەی هەیە، مرۆڤ چوار ئامڕازی هەیە. یەکەم پێوترێت جەستە، Body. دووەم پێوترێت پرۆسەی بیرکردنەوە و خەیاڵکردن، Mind. سێیەم پێوترێت هەستەکان، Emotion. و چوارەم پێوترێت وزە، Energy. کاتێ وزە و نابێز بە ماندووبوونەکەی ئەو دواترینە سەری. کاتێ کەسێک نازانێ ئەم چوار پێکهاتەیە بە باشی بەڕێوە بەرێ فشاری دەروونی ئەبێت. بەڵام ئەگەر بزانێ چۆن بەڕێوەی بەرێ فشاری دەروونی نابێ. ئەمە بە کورتی و پوختی وەکو پێناسەیەک فشاری دەروونی. باشە ئینجا کەس هەیە فشاری دەروونی نەبێ بەڕای تۆ کاک ئاسۆ یانی پەیوەندی بەم بەڕێوبردن و بەڕێوە نەبردنەوە هەیە نازانم من نەمبینیوە کەسێک فشاری دەروونی بۆ دروست نەبێ یان بۆی دروست هەبێ مەبەستی تۆ ئەوەیە بۆی دروست هەبێ بەڵام ناهێڵێ زۆر درێژە بخایەنێ زۆر کاریگەری نەرێنی بخاتە سەر دەروونی و جەستەی. باشە سەبارەت بەوەی کە ئایا ئەکرێ کەسە بێ فشاری دەروونی نەبێ؟ بێگومان ئەکرێت، بەڵام پرسیارەکە ئەوەیە تۆ ویستت لەسەرە بەو ئاڕاستەیە ئیش بکەیت یاخود نا؟ چونکە ئەوەی کە فشاری دەروونی دروست دەکات ئیشەکەت نییە، هاوسەرەکەت نییە، هاوڕێکەت نییە، هاوپۆلەکەت نییە، ژینگەی دەرەوە نییە، ژینگەی دەرەوە trigger ێکە، وروژێنەرێکە، بەڵام بیرکردنەوەکانی تۆ بەرامبەر بەو شتەی کە لە دەرەوە ڕووئەیات بڕیار ئەیات. وەڵامدانەوەی تۆ بەرامبەر بەو شتە بڕیار ئەیات ئەمە ببێ بە سترێس یاخود هیچ سترێسێ دروست نەکا. تێگەیشتنت بۆی. تێگەیشتنت بۆت، لێکدانەوەت بۆت و وەڵامدانەوەت بۆی. ئەکرێ کەسێک بۆ نمونە لە شوێنێ مامۆستا بێت وانە بڵێتەوانێ ئەگەر لە ڕۆژێکا چوار کاژمێر کار بکات واز بکا ڕۆحی دەرەچێ بەتەواوەتی ماندوو بێ. ئەکرێ هاوپیشەکەی پانزە کاژمێر کار بکات بەڵام بە چارەکێکی ئەو ماندوو نەبێ. بۆچی؟ ئەگەر ئەتوانێ بۆ چ شتێ؟ وەڵامدانەوەی تۆ بەرامبەر بە ژینگەی دەوروبەر بڕیار ئەیات. کە تۆ شتەکان لە سترێست هەبێ خۆمان زۆر یاخود نە. قورسەکەین هەیە بەو شێوازە سێر ناکەیان ئەگەر تووشی کێشەیەک ببین بە قەبارەی کێشەکە سێری ناکەین یان لە خۆمانی زۆر گەورە ئەکەین یان هەر چوزانم بە کێشەی دانانی نمونەیەکی وەنیە؟ جوانی بێگومان هێنایەوە وتت بێگومان. هەیە ئیشەکەی بەوە ناکا و هەیە بە چارەکێکە هەیە بە هەشت سەعات نایکا. بێگومان. خۆشویستنی ژینگەکە و ئەوەی کە تۆ باسێکی شوێنی کارەکەت و کارەکەشت ڕەنگە ئەمانە دروست بکات سترێسێکی دەروونیت بۆ دروست بکا. شتێکی جوان باسکرد وتت مرۆڤ چوار پایەی هەیە، چوار ئامرازی هەیە کە هەندێک جار ئەگەر بزانێت مامەڵە لەگەڵ ئەم ئامرازانەیە بکات ڕەنگە تووشی ئەم تەنگەژە دەروونیانە نەیەت، بەڵام هەندێکیان ناچارییە، ناچارییەکان بۆ ڕووەدەن کاک ئاسۆ. تۆ بەیانی هەستاوی باش خەوتووی، یەک کێشەو نەبووە، دوێنێ هەواڵێکی ناخۆشت نەبیستووە، شەو خەوێکی ناخۆشیش نەبینیوە، بەیانی هەستاوی هەر لە خۆتەوە جەوت نییە، هۆکارەکەی چییە؟ زۆر باش پێش ئەوەی کە باسی ئەوە بکەین لە ماوەی دوو خولەکا ئەمەوێ شتێک بگەیەنم پاشان یەنە سەر ئەو بەوردی. ئەگەر سەیرێکی مرۆڤ بە گشتی بکەیت مرۆڤ بە گشتی ئەگەر بێت و ئەم کەسە هەژار بێت لە ڕووی مادیەوە هەژار بێت ئەڵێ من سترێسم هەیە من خەمبارم لەبەرئەوەی لانی مادیم باش نییە هەمان کەس دەوڵەمەند بکە هەر ئەڵێ سترێسم هەیە لەبەرئەوەی ئەڵێ کەسێک ئەگەر من ملیۆنێک دۆلارم هەیە ئەو دوو ملیۆن دۆلاری هەیە سیانی هەیە بۆیە هەر دڵخۆش نابێ ئەگەر کەسێ نەخوێنەوار بێت بەردەوام دووبارەی کاتەوە نیانهێشت بخوێنم ئەگینا ئێستا وا ئەبووم وا ئەبووم بەڵام کاتێک ئەڕواتە ناو پرۆسەی خوێندنەوە بە بەردەوامی ئەڵێ سترێسم هەیە تاقیکردنەوەکان بۆ جۆرێ بەڕێوبەرەکە بۆ جۆرێ مامۆساکان بۆ جۆرێ ئەگەر کەسێ ئیشی نەبێ سیڤیە با بۆ هەزار شوێن بۆ ئیشێکی دەست کەوێ ئەڵێ سترێسم هەیە لەبەرئەوەی من ئیشم نییە بەڵام کاتی ئیشی ئەیتێ خوا خوایەتی ئێستا ڕۆژی هەینی ئێوە ئیشەکەن خوا خوایەتی ڕۆژێک off بێ هەتاوەکو پشوو وەربگرێ ئەگەر بێت و هاوسەرگیری نەکات وەکو کێشێکی گەورە لە ژیانی ئەیبینێ بەردەوام بیری لێ ئەکاتەوە کە ئەمە کێشەیە بەڵام کاتێک باڵانسی نییە ئەم بابەتە بەڵام کاتێک هاوسەرگیریەکە سێرەکەیت بۆ ماوەی دڵخۆشە بەڵام دواتر ئەچێتەوە ناو هەمان بازنە ئەگەر بێت و مناڵی نەبێت چەندین دکتۆرەکە بۆی مناڵێکی هەبێ ئەڵێ من دڵخۆش نیم کە مناڵەکەش هەبێت داد و بێدادێتی لە دەست مناڵەکە. بێگومان کەواتە کێشە لە ژینگەی دەوروبەرا نییە کێشە لە ئیشەکەیا نییە کێشە لە مرۆڤەکانا نییە و کێشە لە بارودۆخەکەیا نییە ئەکرێت تۆ لە سجنا بیت و دڵخۆش بی ئەکرێ لە کۆشکا بیت و خۆت بکوژی باش. کێشە لە ناخی مرۆڤەکەیە کە نازانێت چۆن مامەڵە لەگەڵ ئەم شتانەیا بکا. سەبارەت بەو پرسیارەی کە کردتان، کاتێ کەسێک بەیانی هەڵسێ لە خەو هیچ شتێک نەبووە. کورد ئەڵێ خێر و شەڕ دابەش نەکراوە. بەڵام هەست بە ناڕەحەتی ئەکا، هەست بە نائاسوودەیی ئەکا. بۆچی؟ چونکە ئەم کەسە لە cycle ێکی کۆنی ڕابردووە ئەژی. سەیری کاتێک کە تۆ هەڵەسی لە خەو، یەکەم شت هەر بەبێ خۆت بیر بکەیتەوە دەستت ئەڕوا بۆ چ شتێ؟ مۆبایلەکە. مۆبایلەکەت وایە هەر بەبێ خۆت ئاگات لێ بێ کە ئەمە خراپترین شتە وەکو دەستپێکی ڕۆژەکە و چونکە چۆن ڕۆژەکەت دەست پێکەیت کاریگەری هەیە لەسەر تەواوی ڕۆژەکەت بەڵام لە جیاتی ئەوەی دەست بەری بۆ مۆبایلەکەت کاڵەسی لە خەو یەکەم شت سوپاسگوزار بیت کە ئەمڕۆ تۆ هەستاوی لە خەو. خەبەرە بۆ تۆ. چەندین کەس نەیانتوانیوە ئەمڕۆ هەستن لە خەو. کەواتە تۆ ژیانە پێ بەخشراوە ئەمە کەم نییە. گرنگترین شت ئەوەیە کە ئێستا تۆ ئەژیت، بڕوانامەکەت، پارەکەت، پەیوەندییەکانت، هەموو ئەمانە بۆیە کە تۆ دڵخۆش بی. بەڵام ئەگەر تۆ بوونت نەمێنێ ئەمانە چ گرنگیەکیان هەیە؟ کەواتە یەکەم شت کە تۆ سوپاسگوزار بی، نەک بە وشەی سوپاس، نەک بە وشەی thank you، بەوەی لە ناخا دڵخۆش بی کە تۆ ژیانێکی نوێ بە تۆ دراوە. بەڵێ کێشەی کۆمەڵایەتیت هەیە، کێشەی ئابووریت هەیە، کێشەی خێزانیت هەیە، بەڵام ئەمڕۆ کە تۆ ئەژیت ئەمە گەورەترین شتە. کەواتە ئەگەر تۆ بەمەوە چاو بکەیتەوە نەک بە شێوەیەکی میکانیکی هەستی لە خەو، ئێستا بە شێوەیەکی گشتی هەستان لە خەو پرۆسەیەکی میکانیکییە کە تۆ هەڵەسی و چاو ئەکەیتەوە و دەم و چاو ئەشۆیت و نان ئەخۆی، بەڵام بیکە بە پرۆسەیەکی تر نەک میکانیکی. پرۆسەیەکی تر واتە چۆن؟ واتە لە بێ ئاگاییەوە تۆیتە بە ئاگایی. ئەمە زۆر گرنگە. ئەم سیانەمان لێرە دانیشتوین بە خەبەرین، بەڵام چەنێک بە ئاگاین جیاوازە لە منەوە بۆ تۆ، لە تۆ بۆ ئەو. ڕاست، زۆر ڕاست. بۆیە زۆر گرنگە لە کاتی بێ ئاگاییە کە تۆیتە ناو بە ئاگاییەوە لەو چەند خولەکە چی ئەکەی. ئەگەر بێت و سوپاسگوزار بیت و چەند خولەکێک ڕاهێنانێ بکەی کە ناوەکەی دەستەواژە زانستیەکەی پێ وترێ meditation، ئەگەر دوو خولەک چوار خولەک دابنیشیت سەرنج بخەیتە سەر هەناسەت و بێدەنگ بی و بێدەنگی دوو جۆری هەیە یەکەم کە دەمت دابخەی دووەم. کە مێشکی بێدەنگ بکەی. جا ئەوە زۆر قورسە تۆ دەمت ئەتوانی داخی بەڵام هەمیشە بە بەردەوام بیر لەو بابەتانە دەکەیتەوە. جا کاک ئاسۆ ئەو کەسانەی کە فشارێکی دەروونیان هەیە، تەنگەژەیەکی دەروونیان هەیە، کاردانەوەیان بۆ فشار و تەنگەژەکان جیاوازە. بۆ نموونە هەر پێش بەرنامەکە لەگەڵ ئاریا باسی شتێکمان کرد بە تۆمان و دوتمان بۆ نموونە من ئەگەر بێتاقەت بم، تەنگەژەیەکی دەروونیم هەبێ، کێشەیەکم هەبێ، تەنانەت ئەم پەرداخە ئاوە ناتوانم قومە ئاوی لێ بخۆمەوە هەستەکەم بەردێکی گەورە لەسەر مەعیدە و دڵم دانراوە بۆ منە ئاری بە پێچەوانەیە بە خواردنەوە ئەیگرێت بۆ منە حەزەکە خواردن بخوات ئیتر بۆ منە بەریەیە باشە بێت بۆ نمونە ئێمە چۆن بتوانین ئەو خاڵە بدۆزینەوە کە دڵ و دەروونمانی پێ هێورەکەینەوە و کام ڕێگایان باشترە؟ دوو جۆر ڕێگامان هەیە بۆی کە چارەسەری فشاری دەروونی یا ماندووبوونی دەروونی بکەیت یەکەم ڕێگەی کورتخایەن و کاتی. دووەم، ڕێگەی بنەبڕ و هەمیشەیی. وەک ئەوەی کە تۆ پرسیارت کرد ئایا کەس هەیە فشاری دەروونی نەبێ؟ بەڵێ هەیە. بەڵام ئایا تۆ ئامادەی بڕۆیتە ناو ئەو پرۆسەوە؟ ڕێگەی کورتخایەن وەکو چی؟ ئەکرێ لەو کاتەیە گوێ لە گۆرانییەک بگری، ئەکرێ گوێ لە مۆسیقایەک، میوزیکێ بگری، ئەکرێ نان بخۆیت، ئەکرێ نەیخۆیت، ئەکرێ بخەویت، ئەکرێ نەخەوی، ئەکرێ گەشت بکەیت، ئەکرێ مادەی هۆشبەر بەکار بینی، هەموو ئەمانە ڕێگەی کورتخایەنین وایە؟ بەڵام ڕێگا بنەڕەتیە هەمیشەییەکە چییە؟ کە تۆ هەرگیز نەڕۆیتە ناو ئەو بازنەیەوانێ. چونکە منیش لەسەرەوە ناکەم وەکو ڕاوێژکارێکی دەروونی چۆن خەمۆکیەکەو کەم کەیتەوە، چۆن توڕەبوونەکەت کەم کەیتەوە، چۆن ترسەکەت کەم کەیتەوە، بەڵکو بنەبڕ کرێ. تۆ لەسەر چونکە گەر کەمی بکەیتەوانێ ڕۆژێکیش دروست ئەبێ. بۆیە زاڵ بی بەسەریا کۆنترۆڵی بکەی ئەمانە چارەسەر نین ئەبێ بنەبڕی کەی. ئەگەر ئەتەوێ بنەبڕی ئەم حاڵەتە بکەی ئەبێ یەکەم جار هۆکارەکەی بدۆزیتەوە. بۆ هەر کێشەیەک کە بتەوێ لە ژیانتا چارەسەری بکەی ئەبێ diagnose ی کەی. ئەبێ تۆ دەستنیشانی بکەی. ئەگەر تۆ بڵێی هۆکاری کێشە دەروونیەکەی من هاوڕێکەمە کەواتە چارەسەرەکەش هەر لای کێ بێ؟ هەر لای هاوڕێکەت بێ. باشە ئەم تەنگەژە دەروونیانە و فشارە دەروونیانە کاریگەری ئەکاتە سەر تەندروستی جەستە کاک ئاسۆ؟ بێگومان. کاتێ کەسێ لە ڕووی دەروونیەوانێ تەبعەن خۆی کێشە دەروونیەکان سێ دەرەجەی هەیە کە بێ بە دەرەجە دوو لەگەڵ دەرەجە سێ نیشانەی جەستەیی دروست ئەبن. بۆ نمونە کەسێک فشاری دەروونیەکەی زۆر بەرزە هەناسەی خێرا ئەبێت، دڵی خێرا ئەبێت، زۆر جار سەری گێژ ئەخوات، جاری وایە بورانەوەی لەگەڵایە. بۆچی کەسێ ڕواتە ژوورەکەی خۆی تاقەتی نیە قسە لەگەڵ کەسا بکا؟ خۆ لە ڕووی جەستەییەوە کێشەی نیە، بەڵام دەروونییەن سەیری software ەکەو خراپ بوو hardware ەکەشی خراپ ئەبێ. دەروونی تۆ software ەکەیە. جەستەیەنت physical ەکە با بڵێین. hardware ەکە. hardware ەکەی یانی سایکۆلۆجی چۆنیت کاریگەری هەیە لەسەر یانی physical. کە ڤایرۆس لە کۆمپیوتەرەکە یا کۆمپیوتەرەکە ئیش ناکا. بێگومان. ڕێک ئەوەیە. کاک ئاسۆ جەنگ ئێستا هەواڵی جەنگە ئێران وای کرد ئەمریکا وای کرد ئیسرائیل وای کرد یانی بە بێ ئەوەی هەندێک جار خۆ ئەڵێن پریشکەکە بەر ئێمە ئەکەوێ، جەنگەکە پریشکەکەی بەر ئێمە کەوتووە، ئەمانە جۆرێک لە سترێسمان بۆ دروست دەکات، جۆرێک لە ڕاڕایی دەروونیمان بۆ دروست دەکات، بەڵام بەو جۆرە ئەبێ وەکو نازانم تراومای پێڵێن چی پێڵێن ئەوەی کە تۆقینە باشە وەکو trauma وەکو trauma سەیری ئەم بابەتە بکەین یان بە شتێکی تەبیعی وەری بگرین ئەم بابەتە بۆ خۆی دروستی ناکات ئەم جەنگ و بابەتە ئەم ڕاڕای و تەنگەژە دەروونیەمان بۆ دروست ناکا؟ ئەو ڕووداوانەی کە لە دەرەوە ڕوو ئەیەن لە دەستی مرۆڤا نیە وایە؟ ئێستا لە ژیانا ئەمڕۆ چی ڕوو ئەیات ئایا بە دەستی من و تۆیە؟ نەخێر. نەخێر. بەڵام وەڵامدانەوەی تۆ بۆ شتانەی کە ڕوو ئەیەن سەداسەد بە دەستی تۆیە. ئێستا ئێمە چ ئێستا لەم بارودۆخەیا چۆن وەڵام بەینەوە؟ یانی چۆن ئەو وەڵامدانەوەی چۆن؟ پێش هەموو شتێ بێت جیاوازی بکەین لە نێوان دوو دەستەواژەیە، reaction لەگەڵ response. کاردانەوە جیاوازە لەگەڵ وەڵامدانەوە. کاردانەوە واتا چی؟ واتا شتێک ڕوویات من یەکسەر کاردانەوەم ئەبێ بۆی. کە ئەمە سروشتی مرۆڤ نییە. بەڵام وەڵامدانەوە واتا چی؟ واتا من شوێن لەبەرچاوگرم، کەس لەبەرچاوگرم، کات لەبەرچاوگرم، بەپێی ئەو بارودۆخەی کە ڕووەیە چی پێویست بێ ئەیکەم وەکو وەڵامدانەوە بۆ شتە. سەیری ئەم کوپە وەکو خۆی نابێت هۆکاری ئەوی فشاری دەروونی بۆ تۆ دروست کا، بەڵام وەڵامدانەوەی تۆ بۆ ئەم کوپە ئەبێت هۆکاری ئەوەی کە فشاری دەروونی دروست کا. سەیری وشەیەکمانەی پێ وترێ stupid، stupid یانی چی؟ یانی گەمژە. گەمژە. وایە؟ وای دانێ تۆ زمانی ئینگلیزی نازانی ئەچی بۆ بەڕیتانیا. هەموو بەیانیەک پێت ئەڵێن Stupid لانا Stupid ئاری تۆ وازانی ئەمان بە تۆ ئەڵێن بەیانی باش. وایە کەچی لە کاتێکا شتێکی ترە. بێگومان بەڵام کە دواتر مانای وشەکە تێگەی پێو ناخۆشە کەواتە وشەکە وەکو خۆی نابێتە هۆکاری بێتاقەت بوونی تۆ تێگەیشتنی تۆ بۆ وشەکە ئەبێتە هۆکاری بێتاقەت بوونەکەت. باشە ئینجا زۆر گرنگیشە کاک ئاسۆ کە خۆت کەشێکی خۆش بۆ خۆت دروست کەی حەزەکەی وەرە با بچین بۆ لای شێف با بچین باس بیبەستینەوە بە خواردنەکەشەوە. بیبەستینەوە بە خواردنەوە تۆ هەندێک کات کە بێتاقەتی سترێست هەیە لەگەڵ خواردنەکانی شاوەکو ئارێ توانی خواردنێکی خۆش بخۆیت و سترێس و فشارەکە کەم بکەیتەوە. ئەمڕۆ سەیران و گەشت و خواردن چەند مرۆڤ هێورەکاتەوە فەرموو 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 خواردن و سەیران و گەشت چەند مرۆڤ هێورەکات. لەشی ساغ بێت. زۆر سوپاست دەکەم. ها کاک ئاسۆ؟ ئەی بێگومان. ئەمڕۆ مەسەلەن خەڵک ئەچێ بۆ سەیران. زۆر زۆر گرنگە. خواردنەکە بڕیارەدا لەوەی گەشتەکە شوێنەکە بڕیارەدا وانیە؟ چەند گرنگە چوونە دەرەوە و گەشتەکان بکەین بە هۆکارێک بۆ دوورکەوتنەوە لە تەنگەژە دەروونییەکان. بێگومان گۆڕینی ژینگەی ئەو شوێنەی کە تیای ئەژیت، چونکە خۆی مرۆڤ لە چیەوە هاتووە؟ لە شوێنێکی سروشتیەوە هاتووە وایە؟ لە خاکەوە هاتووە. یانی سەیری گەردوون کە چی تیایە؟ خاکی تیایە، ئاوی تیایە، هەوای تیایە. ئەی جەستەی تۆ وەکو مرۆڤێ چییە؟ لە سەیا حەفتای ئاوە و لە خاکا دروست بوویت و ئۆکسجینت هەیە. کەواتە بێگومان تەواوکەری یەکن و زۆریش باشن. باشە بزانم خواردنە دڵ و دەروونی تۆ ڕازیەکە؟ شێفەکەمان. قسەی لەگەڵ شێفیشا بکەین شێف تۆ خۆت خوانەخواستە کە بێ تاقەت بی ئەی هاوار. ئەرەوەڵا. کە ئەو بێ تاقەتەکە. ئەو بێ تاقەتی کرد. نابێ بێ تاقەتەکە. ئەها. تێگەیشتنی خۆت بۆ ڕووداوەکە، ئەوە قسەی کاک ئاگاسۆ یڵێ زۆر زۆر تاڵ، تێگەیشتنی خۆت بۆ ڕووداوەکە وا ئەکات بێتاقەت نەبی. شێف کە بێتاقەتە بی خواردنی خۆش بۆ خۆت دروست دەکەی؟ کاکە سوورێ. لە کاتی بێتاقەتیا؟ من دایم بێتاقەتە بم لە. ئیشەڵا بێتاقەت نەبی بۆ دایم. چونکە ئێمە زەقتمان دایم لەسەرە بە بۆنەی ئیش و کارەوانێ. دەزوو چیە شێف؟ پەنیرەکەی؟ پەنیرە کاک ئاری. بەڕاستی. دەزووی چی؟ ها؟ وەڵا حەیامان مەبە دەزووی چی. هجومیش دەکات جار جار بەس من هەر ئەڵێم قەی کوڕە تۆ بەسەر خۆتیان ناهێنی شێف ئەگینا لە ڕووی دەروونیشەوە باش ئەوە قسە تەبعەن ئێستا من ئەم قسەیەم کرد وانیە وتم ئەم دەزووە چیە ڕەنگە بۆ شێف ئەگەر شێف واقعانە بیر نەکاتەوە بیر لەوە کاتەوە بڵێ ئاری مەبەستی لە لێیانی خواردنەکەمە ڕەنگە تەنگەژەیەکی دەروونی بۆ خۆی دروست بکا وانیە؟ بەڵام ئەگەر بە سوعبەت و ئەوانەوە هەندێک جار قسەکانیش بە جدی وەرنەگرین بەشێکە لەوەی کە چارەسەر. زۆر ڕاستە. نێوی سوعبەتیش ڕاستیە ئیتر ئەبێ خۆ بە جدی ژەری نێوە نیە. ڕێکیەکاتەوانێ. ئەوە ئینێرجیە خراپەکەی کە باسمان کرد کاک ئاسۆ هات نمونەکان زۆر جوان لێرە ڕوون بۆ وانیە کاک ئاسۆ؟ کاک ئاسۆ تامی ئەم خواردنە بکە. یانی من ئینێرجیە خراپەکەم کاک ئاسۆ ئەڵێ ئێستا تۆ ئینێرجی خراپمانی دێ کاک ئاسۆ تامی کە بزانە ئەڵێ چی؟ ئەی نەکرێ هەر من بخۆم؟ نا نا وەڵا ئێمەش ئەخۆین چاوەڕێم شێف بەس میوان تۆ میوانی ژی ماڵی خۆتە. میوان دایم لە پێشە. دەستی شێفەکەمان خۆش بێ. قوربان. شتێکی تایبەت دیارە. شێف گیان با ئەمجارەشیان. شتی تازەمان بۆ ئامادە ئەکا. ئەمە پێکهاتەکانی چین؟ ئەمە لازانیە ئەلفۆرنۆی پێ وترێ. باشە. خواردنێکی ئیتاڵیە. ئیتاڵی؟ قیمەیە. پیازە. قیمەکە دیارە. گێزەرە. کەرەوزە. بابەتی سروشتی زۆر تێیە. شێف گیان چەتاڵێکمان بۆ بەجێ بێڵە یان چەتاڵێکی کەمان بەجێ هەردووکی پاکە بەس پاکە. پەرمەزانی پێوەکەم گاگاری وە ئەمە ئاوا شێف ئاوا خورێ خۆم هەر ئاو سێرەکەم باشە قەیچێکە بە زۆر تایبەتە. شێف لازانیە چی ئەلفەرنۆ یانی لە فڕنە لازانی فڕن ئەلفڕنۆ مەبەست لەوە یان بە کوردی پەتیەکەی بیکەی بێ بڵێی لازانیای پێکراو. وەڵا ئاری بێنم حەزی لێ کتێبێکیش بوو. بێنم. هیچ. وەڵای شێف من تۆزە لەگە گەرمکردنی پەنیرا ترسم نازانم بەترسم زۆر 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 خۆشە خۆشە شێف. باوەڕکە زۆر زۆر خۆشە. نوشی گیان شێف نەبێ. خۆشە ها لێرەوە من تاقیکەرە ناخۆم. بۆ؟ من دوای با تەواو بین. وەڵا شێف بە وەڵا شێف نانی دەستت خۆش بازاڕمان بێ. دانا لەگەڵ کاک ئاریە بە دەمای نانی بازاڕ بێنین کولێرە پێ بە بخۆین. قیمەتانەی بۆ نەکرد یەکجار هەر قیمەتەوە. بە تەمای ئەو بکەین ناو نانێکی بازاڕەوە بیخۆین. نا من ئیتر ئەلفێردۆ پۆتاتۆ ئەخۆم ئیتر لەمەولا ناوی چیە شتە تازەکان ئەخۆم ناوە تازەکان ئەخۆم دەست خۆش شێف سپاس بۆ تۆ کاک ئاسۆ گیان زۆر زۆر سپاس بۆ جەنابیشت سپاس بۆ ئێوە. سپاس بۆ سپاس تۆش بۆ ئەوەی کاکە کە ئاسۆ ماندوو نەبی تەوەرەکەت دەست باس خۆش کرد بێ. لەگەڵمان سەرکەوتوو بن. نانە سپاس بۆ تۆش سپاس بۆ هاوڕێیانمان لە پشتی کامێرا ئێمە ئەمڕۆ هیچمان نەماوە تەنها خۆشەویستی بەجێ هێڵین بۆ ئێوە سبەینێش بە کۆمەڵێک بابەت ئەبینەوە میانی ماڵەکانتان هەر شاد و کامەران. هەینێکی خۆش بۆ هەموو لایەکتان و هەر شاد بن.